بەڵام تا گەیشتمە تەمەنی 19 ساڵی گەیشتمە 2 مەتر و 15 سانتیم کێشە دروستە بێ لە جلوبەرگا لە پێڵاوە جار وایە تەلەفۆن بۆ دوکاندارەکەم لە لەو قیاسەمانیە ناو خەڵک جار وایە ناخۆشە و ڕووی خۆشی هەیە جار وایە ڕسم گرتنەوە بەناو بانگ بوونە ئیتر با کە شتێکە لە خەڵک زیاتەکاتەوە ئەوەش لەلایەنی منەوە خۆشە ئیبراهیم یاریزانی تیپی بالەی یانەی هەولێرە باڵابەرزیەکەی هاوکارێتی لەوەی ئاستی بەرز بگاتەوە ئێستا ڕۆژانە ڕاهێنان دەکات و خۆی ماندوو دەکات تا بۆ پاڵەوانەتیەکان ئامادە بێت وەک یاریزانێکی یانەی هەولێر کە یاریزانێکی نوێمە لەو یاریەدا ئەمساڵ لە بتوڵە بەشداریمان کرد و ئیتر دەمەوێت پەرە بە ئاستەکانی خۆم بدەم ئینشەڵا لە داهاتوودا بۆ باشترین یاریزان کە لە یاری باڵەیە یاریەکەم ئینشەڵا باشترین ئاست پێشکەشەکەم ئەمیشە لەگە باوک و براکانی خۆمەکەم و بەلایە منەوە ئیشێکی باشە یعنی پێی مرتاعم و دەتوانم بە پێی ئەوەی باڵاشم بەرزە دەتوانم باوی خۆم ئیش خۆم بکەم بەڵام زیاد لە عەدنە لە دەوری 12 ئەوانە بوو باڕای درێژ و بەس بەو شێوەیەنە و لە 1314 ئیتر باڵای درێژ بوو لە مەکتەبیش یعنی کێشەی ئەوەی هەبوو پێیانە وت باڵات بەرزە و وایە مامۆستای بوت لە ئێمە درێژترە و مامۆستا ینی زۆر شتی بۆ دروستە بوو ناوەکان دیکەم باڵایان بەرزە چوار کچمەیە لەگە چوار کوڕە بە براییمەوە ئێستا یەکێکم لە دەرەوەیە ئەویش تۆزی لە براییم کورتترە